کمیسیونی هەڵبژاردنەکانی عێراق وادەی تۆمارکردنی ناوی حیزبە بەشداربووەکانی بۆ هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانی عێراق ڕاگەیاند. کوردیش ترسی لە هەمواری یاسای ئەنجومەنی پارێزگاکان هەیە. ڕیاز بەدران وتەبێژی کۆمیسیۆنی هەڵبژاردنەکانی عێراق ڕایگەیاند سەرەتایی مانگی دەی ئەمساڵ کۆتاوادەیە بۆ تۆمارکردنی لیستی لایەنە سیاسیەکان. پێنجیەمان مانگیش بۆ تۆمارکردنی ئاوپەیمانێتیەکان دیاری کراوە. بۆ ئەو کیانە سیاسیانەی دەیانەوێت بەشداری هەڵبژاردنەکە بکەن. لە لایەکی ترەوە لایەنە کوردیەکان مەترسی خۆیان لە چەند بڕگەیەکی هەمواری یاسای هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان ڕاگەیاند و پێیان وایە پێگەی کورد لە ناوچە جێناکۆکەکان لاواز دەکات. لایەنە کوردیەکان چەند بڕگەیەکی ناو یاساکە دەیانەوێت لە دادگای فیدراڵی تانەی لێ بدەن. بەپێی دەقی بڕگەی حەوت لە مادەی 35 یاسای هەڵبژاردنەکان کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان پابەندە بەوەی تاوەکو ڕۆژی 31 کانونی دووەمی 2020 وردبینی بکات لە تۆماری دەنگدەرانی پارێزگای کەرکووک لە نێوان پسوڵەی خۆراک و ناسنامەی باری شارستانی بۆ ئەوەی ئەو ناوانە بسرێتەوە کە لە هەردوو تۆمارەکەدا هاوتانین. ئەمە ئەو ناوانە ناگرێتەوە کە ڕێشوێنەکانی لیژنەی بەدوالەچوونی ڕاستیەکان گرتونیەتەوە کە ئەو لیژنەیە بەپێی مادەی 140 دەستوور لە پارێزگای کەرکووک دروست کراوە. مەترسی ئەو بڕگەی لە سەرکوت لە کەرکووک لەوەدایە دوای وردبینی تۆماری دەنگدەران هەراوڵاتێک ناسنامەی باری شارستانی و فۆرمی خۆراکی هاوتانە بێت ناوی لە لیستی دەنگدەران دەسرێتەوە. بەمە ژمارەیەکی زۆری هاوڵاتی کوردی دەرەوەی کەرکووک کە فۆرمی خۆراکیان کەرکووکە و ناسنامەی باری شارستانیان لە دەرەوەی پارێزگاکەیە لە هەڵبژاردنەکە بێبەش دەبن. بەرگەیەکی دیکە هەمواری یاسای هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان مەترسی بۆ سەر ئەو کوردانە هەیە کە ئاوارەن و ناتوانن بگەڕێنەوە پارێزگاکانیان. بەپێی هەمواری یاساکە هەراوڵاتێک دەبێت لە سنووری پارێزگاکەی خۆیدا دەنگ بدات. ڕۆژی 23 تەمووز پەرلەمانی عێراق هەمواری یاسای هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانی عێراقی پەسەند کرد و بڕیارشەیەکی نیسانی ساڵی داهاتوو هەڵبژاردنەکە بەڕێوە بچێت. بۆ یەکەمین جاریشە دوای 15 ساڵ لە شاری کەرکووک هەڵبژاردنەکە بەڕێوە دەچێت.